بەس تەنها ئەمشەو لە دوو دیدەی من میوان نابێ خەو بەس تەنها ئەمشەو تۆ میوانم بە هەڵگری نازی هەست و سۆزم بە ڕایژێنە تاوێ بێشکەی دڵی من دامرێناوە قوڵی گریەی من دامرێناوە قوڵی گریەی من. تۆ بووی ئەودێری باخی دەروونم ئیلهامی شیعری بەستەی ئەوینم ئیلهامی شیعری بەستەی ئەوینم چۆن دەستت تێچوو بەو باخە جوانە وا پێشێلی کای بێ بازەیانە ئەو ساتە بینا ڕووبکە بارە و شوێ باهی ئەشکی من ئۆباڵی باچێ ماهی ئەشکی من ئۆباڵی باچێ. بێ سۆراغ و شوێن وابووم سەراڕۆ بووم بە هەڵگێری بەرگەی خەمی تۆ بووم بە هەڵگێری بەرگەی خەمی تۆ چۆن دڵێت توانی دڵێم بشکێنێ داستانی عشقم هەراس پێ بێنێ چی شتێ تاسان لە دڵم دەرناچێ بێوەفایی تۆم هەر لایان ناچێ بێوەفایی تۆم هەر لایان ناچێ گوێم بۆ ڕادێرە بەس تەنها ئەمشەو لە دوو دیدەی من میوان نابێ خەو بەس تەنها ئەمشەو تۆ میوانم بە هەڵگری نازی هەست و سۆزم بە ڕایژێنە تاوێ بێشکەی دڵی من دامرێ ناوە قوڵی گریەی من دامرێ ناوە قوڵی گریەی من. دەستان. دەست خۆش کاک زیرەک. سپاس. پشیوەکی گشتی باش بوو وەکی ڕیتم زۆر باش بووی پێڕابۆنا دەنگی باش بوو وەک دەنگ دەنگی تەنێ خراپە سەلیقە دیماهیکا سترانێ تۆنت بلند جار جار تۆنێ دەرکەفتین نان باش بوو وەک دەنگ دەنگی تەنێ خراپە کوپلا ئێکی و کوپلا سیەدا باش بوو بەس کوپلا دوێ نەوەکی وان هەردوو کوپلا وەک هەلبژاردنە چینا سترانێ باش بوو شێوەکی گشتی باش بوو دەست خۆشی لە زۆر سپاس سەرکەوتوی سپاس. زیرەک گیان ئەو جارە زۆر تەغیرت کردووە حەرەکاتەکانت کم کردووە بۆ باشتر و سەرکەوتووی بەس دوسێ جار دەستت لە چاوت نا هەر ئیشارەکە چاو بوو قەی ناکە ناخۆشە جوانە. پیسەک وەختی گۆرانی دەگۆ پیسەک ئێرە یعنی لە ئیلقاکەی پیسەک ئیشکم دە ئیحساسم دەکرد هەندێک تیش لێرە ئیشک بوو دەنگەکات بەس زۆر باشی سپاس خۆش ها ان شاء الله هەموو سەرەکەون. باشە زیرەک دەست خۆش زۆر بە سپاس شێوەیەکی مامۆستا گیان. گشتی باش بووی لە ڕتم و لە ئیختیار و بەڵام ئەوەی کە من لە دەنگی تۆ دایبینم ئەمڕۆ ئەو دەنگە نەبوو لەبەرەوەی یەک تۆز ئیحساس و هەست کەمتر بوو لەوەی کە من تۆم بینیوە زۆر باشتر پارساڵیش هەر زۆر باش بوویت ئیختیاری گۆرانیەکەش وەکو فۆرمی دەنگی تۆ یەک تۆز غێر مناسب بوو بەڵام بە شێوەیەکی گشتی باش بووی سەیتەرەیەکی باش لەسەر ئیقاع و ڕتم و ناوەڕۆکی گۆرانیەکە کرد بوو ئومێدەکەم سەرکەویت. ساعتاتە خۆش کاک زیرەک. سپاس مامۆستا. ئەدا موناسب بوو برایامە و ریتم ژی باش بوو هەروەها مەقام هندرێ مەقام دەبووی لێ وەختێ دسترال تەبەقاتی بەرز جار جار ئەو خەتێ مێلۆدی ڕاست نەدگوت تەوە چەوت دکرد تەبەقەی بەرز ئاگاداری بوو وەختێ دەنگێتە بەرز ببێت بێ ئەو خەتێ مێلۆدی وازح بێ وەکی دن لەفز باش بوو سپاس. سپاس. دەست خۆش کاک زیرەک وەکو مامۆستا محمد باسی کرد بەڕاستی گۆرانیەکەت باش وت بەڵام لە کاتی هەستانی کۆپلەی دووەم هەندێک جار تۆنی دەنگت دەردەچوو دەربرینی وشەکان باش بوویت وەکو مەقام باش بوویت بە شێوەیەکی گشتی وەکو ئیقاع باش بوویت وەکو وەستانیش لەسەر شانۆ و تەنسیق لە گروپی مۆسیقا باش بوویت هیوادارم سەر بکەویت دەست خۆش. زۆر سپاس.